لە هونەرمەندانەیکە زۆرترین چالاکی هەیە لە دەرەوەی وڵات و لە زۆر بۆنە و لە ئاهەنگەکانە دەرکەوتن و ڕۆڵی بەرچاوی هەبووە هونەرمەند سامان عومەر بووە کە خاوەنی کۆمەڵێک بەرهەمی جوان و بەپێزە لە ئێستادا نوێترین بەرهەمی بە شێوەی میوزیک ڤیدیۆ بڵاوکاتەوە و هەروەها بەرهەمەکەشی ئاواز و وتنی خۆیەتی بێگومان بە شێوەی میوزیک ڤیدیۆ تۆمارکراوە و گۆرانیەکە ناوی چی بکەم لێرەیە هونەرمەند سامان عومەر دیارە ماوەیەکی زۆرە پرۆمۆی ئەم کاری ئامادە کردووە بە بەردەوامی پرۆمۆکەی بڵاوکاتەوە کە ئاماژە بە بوونی ئەم ڤیدیۆ کلیپە کاتی بکەم لێرە سامع عومەر بۆ خۆی لەم ساڵەیە کە بەتایبەت لە سەروبەندی ڤایرۆسی کۆرۆناشەوە بزانم ئەمە دووەم یان سێم ڤیدیۆ کلیپێتی بڵاوکاتەوە واتە ئیشەکانی بەباشی ڕۆشتو نەوەستاوە لە ئێستاشدا ئاماژە بەوەکە کە نوێترین بەرهەمی خۆی بڵاوکردوێتەوە هونەرمەند سامان عومەر نوێترین بەرهەمی بە شێوەی میوزیک ڤیدیۆ بڵاوکاتەوە بەرهەمەکە ئاواز وتنی سامان عومەر و بە شێوەی میوزیک ڤیدیۆ تۆمارکراوە گۆرانیەکە ناوی چی بکەم لێرێ و لە چەنالی یوتیوبی سامان عومەر بڵاوکراوەتەوە بەرهەمەکە بەشێکی لە کوردستان و کاری میکس و مایسترینیشی لە تاران بۆ کراوە دیمەنەکانی میوزیک ڤیدیۆکەش لە شاری سلێمانی تۆمارکراوە چیبکەم لێرە بۆچی لێرە لە دوای تۆ بۆچی لێرە چیبکەم لێرە دوور لە تۆ چیبکەم لێرە بۆچی لێرە لە دوای تۆ بۆچی لێرە